کۆمەڵی دادگەری کوردستان بە بەرنامەیەکی سیاسی لە نێو گۆڕەپانی کێبڕکێی هەڵبژاردن و کارنامەی لایەنەکاندا دۆسیەی مافەکانی مرۆڤ و ئازادی ڕادەربڕین بەشێکی سەرەکی کارنامەی حیزبێکی ئۆپۆزیسیۆنە. کۆمەڵی دادگەری کوردستان یەکێکە لەو لایەنانەی کە بەڵێن بە دەنگدەرانی دەدات ئەو پرسە بکاتە چەقی کارەکانی بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئێمە وەکو خۆمان ئەمە مەخستۆتە بەرنامەی کارمانەوە تا کار بەپی ئەو یاسایانە کار بکەین بۆ ئەو ئازادی ڕۆژنامەگەریە، ئازادی ڕادەربڕین مافەکانی مرۆڤ تاکو هیچ ینی ئەو مافە بۆ هەمووان وەکو یەک بێت، جیاکاری نەکرێت لەسەر ئەساسی ڕەگەز ئاین تا هەندێک کەس و لایەن بۆ با بڵێن شخصی بۆ بەرژەوەندی شخصی خۆیان تایبەتی خۆیان بەکاری نەهێنن. لە کارنامەی هەڵبژاردن بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆمەڵی دادگەری بەڕوونی ئاماژە بە پابەندبوونی خۆی دەکات بە پارێزگاریکردن لە مافەکانی مرۆڤ بە تایبەتی ئازادی ڕادەربڕین، ئازادی ڕۆژنامەگەری و دەستخستنی زانیاری. مەبەستیشیان ئەوەیە ئەم مافانە کە لە چوارچەوەی یاسا بەرکارەکاندا جێگیر کراون بچەسپێندرێن و ببنە بنەمای کاری دامەزراوەکان. مامۆسایەکی زانکۆش پێی وایە ئەوەی کار لەسەر ئەم تەوەرانە دەکات وەکو ئەوە وایە خانەی شێرپەنجەی دەستنیشان کرد بێت و بێوێت چارەسەریان بکات. ئەگەر ئەمە دەردێک بێ نازانم لیستێکە دەسەڵاتێکە کەسایەتێکە کە ئەوێ بچێتە شوێنەکە ئیش لەسەر ئەمە بکە، یعنی ئیش لەسەر دەردێکی شاراوەی ناو دەرونی کۆمەلگاکە یان ناو دەرونی تاکێکەکە. باوەڕ بکە ئیشکردن لەسەر مەسەلەی ئازادی ڕادەربڕین، لەسەر مەسەلەی مافەکانی مرۆڤ، ئیشکردنە لەسەر خانەیەکی شێرپەنجەیی کە لە ناو کۆمەلگایە هەیە و تۆ ئەتەوێت چارەسەری بکەیت، چونکە فعلەن ئەو نازانێکم خانە شێرپەنجە لە شیا هەیە، ئازارێکی نییە، نیشانەیەکی نییە، کاتێک دەرەکەوێت کە تۆ خەریکە لە دەست دەرەچی. کۆمەلگای ئێمەش لە بواری مافەکانیەوە چەسپاندنی مافەکانی و لە بواری بەیانی ئازادی ڕادەربڕینەوە ئەم دەردەی هەیە لە ناو دەرونیایەتی، لە ناو جەستەیەتی، پێویستی بە کەسی شارەزا هەیە کە بێت چارەسەری ئەم دەردە بکە. جەختکردنەوە لەسەر چەسپاندنی ماف و ئازادیەکان بە یاسا ئاماژەیە بۆ خواستی کۆمەڵ بۆ دروستکردنی کەشێکی یاسایی تۆکمەتر بۆ پاراستنی ئەم بەهایانە لە چوارچەوەی عێراقدا. کۆمەڵ دەیەوێت یاسا لە عێراق و هەرێم سەروەر بێت و جیاوازی نەکرێت لە جێبەجێکردنیان. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.